میزان کوی جلوبرگی سربازیان پوشیو بجیری خویان بوی زکانی پیشمرگه دوپات کرده وەک دەربڕینی ڕێز و وەفایەک بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری خوێندکارانی کۆلێژی قەڵەمی زانکۆیی بە جلوبەرگی هێزەکانی پێشمەرگەوە دەوامی ئاسایی خۆیان کردو سپاسگوزاری خۆشان ئاراستەی هێزەکانی پێشمەرگەی کوردستان کرد کە بە جەنفیدایانەوە دژی چەتەکانی داعش وەستاونەتەوە و پارێزگاری لە خاک و گەلی کوردستان دەکەن ئێمە خوێندکارانی کۆلێژی قەڵەم ئەمڕۆ ساین بە لەبەرکردنی جلی پێشمەرگە بۆ پیشگیریکردن لەو پێشمەرگە بە ڕێزانە کە ئەوان لە سەنگەرەکانی شەڕان ئێمەش لێرە بە ئاسودەیی ئەژین پێگومان ئەگەر ئەوان نەبن ئێمە ناتوانین ئەوە بە ئاسودەیی دەوام بکەین لە ماڵەوە دانیشین و هیوای سەرکەوتنیان بۆ خوازم پەیامین بۆ پێشمەرگەکانەوەیە سەرکەوتوو بن لە جەنگا دایم لە پێشەوە بن ئەمە شەمڕۆ دلی پێشمەرگەمان کرۆتە بەرەو بۆ پاڵپستی ئەوان هەر بۆ شتێ بچووکش بێ دڵی ئەوانی پێخۆش کەین بۆی بزانین ئێمە لەگەڵ پێشمەرگەین ئینشاڵا سەرکەوتۆ بین ئێمە وەکو قوتابی زانکۆی قەڵەم ئێمڕۆ ڕێزلێلای لێکمان لێلا بۆ پێشمەرگە قارەمانەکانی کوردستان هیواداری هەست سەرکەوتوو بن ئینشاڵا هەر لە پێشەوەین بژی کورد و بژی کوردستان من وەک کەسێکی ماڵ بنەماڵی شەیدێ دەستخۆشی لە برا پێشمەرگەکانەکەم کە لە سەنگەرەکان ئێمە ئاپارێزن ئێمەش وەکو قوتابیەک وەکو خوێندکارێک لەم کۆلێژەدا نەك با إما بات أوان بتشك كان من إما أبارزين إما بخلا خلا مكان من دس أوان أبارزينو دس عن ما تشكينو زوس بازبو إيو زوس بازبو برا بيشمرك كان من خنكاران تأكيدش دكنا وكهوشاني هزي بيشمرك أوانش بخامي دس عن برغري لما فكاني بيشمرك ونتوي كرد بكنو هركاتي كش بيز بكات أوا هموان شان بشاني هزكاني بيشمرك رولا سنگركان دكن بو پارزگاري كردن لانشتيمانه كيان ليرو امي ابلين كوا امش وكوا ام بلين دو باتكينوا كوا هميشه لخدمتي خاك وراتي خوم ام بين او ان اگر روجا لروجام بتفني داس يعني لسنگر كان دفاع ما لكن امش بقلمي داس ما دور روشتر دفاع لما فروا كان او انا كن لشوني خيال براسي امي واكر دو مان هشتا كما بو جاني باكي بيشمرغا كانو شيدانا براسي وي او ان كرديان كزني تواني بو ما بيكاتن سن سالا سنها سالا كركو كان علينيتن بدستي تيرورو بدستي ارهابو بدستي دجمنانو زور سپاسی هەمووانە کەین بەڕاستی یعنی ئەم بۆنێ زۆر زۆر کەم هێشتا بۆ وشتە یعنی ئێمە گاگی جانی خۆمانش کەینە فیدای ئەم شارە هێشتا کەمە پێشمەرگە سەرباسی و شاناسی بۆ گەلی کورد و کوردستان ئەم ڕۆژە ڕۆژێک زۆر گرینگە و ڕاست ئەوان لە ناو جەنگان ئێمە دڵمان لەلایەنە ئینشاڵا چ کاتێک پێوستکە ئێمەکشمان حازرین ڕۆح و جان و خۆمان فیدا کەین بۆ گەلی کورد و بۆ کوردستان پۆشینی جلوبەرگی پێشمەرگە هەستێک پاڵپشتیەک بۆ برایەکانی پێشمەرگە دەرەکەی لە سەنگەرەکاندا ئەوان لە سەنگەرەکان بە چەک شەڕەکەن ئێمە بە قەڵەم نێرە بە پشتیانەوەین و ئینشاڵا ئینشاڵا بەم نزیکانە کورد کەرکووک ئەگرێتەوە سەر کوردستان و پێشمەرگەش هەر سەربەرزە بێت قارەمانێتی و ئازایەتی هێزەکانی پێشمەرگە لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش لە ئێستادا بووەتە جێی باس و خواسی هەموو جیهان چونکە ئەو ڕاستییە سەلمێنراوەکە پێشمەرگە تاکە هێزە لە ناوچەکە بە نوێنەرایەتی هەموو جیهان شەڕی دژی داعش دەکات هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک پێشمەرگە و گەریلەکانی هەپەگە و شەڕڤانانی یەپەگە و یەپەژە بەردەوامن لە وشاندنی گورزی خوشن